ئەمڕۆ سەد ڕووفاتی ئەنفاکەی بارزانیەکان گەڕێندرایەوە بارزان لەوێ بە خاکس پێدران بێگومان ئەمە هەدارەکە دا بە دڵی کە سوکاری ئەنفالکراوان کە ئەبینن ڕووفاتەکانیان ئەگەر کەمیش بن ئەگەر جار بە جاریش بێ بگەڕێندرێنەوە هەرێمی کوردستان منێکێک لە ڕزگاربانی ئەنفالم لەگەڵ دەبێت ئەویش بەڕێز دڵشاد شەهاب ڕزگاربووی ئەنفال بەڕێز دڵشاد شەهاب ئەم کاتتان باش ئەو کاتی ئەنفال کرا ئێوە چی ئەو ڕۆژە و ئەو کاتتان لە بیرماوە و ئێوە چەند کەستان ئەنفالە هەموو کاتێکتان باش سوپاستان دەکەم ئەو ڕۆژانە وەکو شتێکی چەسپی و لە مشکی هەر تاکێکی کوردستانی و بە تایبەتی ئەوانەی کەەوە ڕاستەوخۆ ئەو شاڵەوە دڕندانایان بینیوە من لە بیرمە لە ڕۆژانێکی وەکو ئەمڕۆدا بەر لە 39 ساڵ کە ئەوسا تەمەنم 11 ساڵ بوو قوتابی پۆلی شەشی سەرەتایی بووم دەرچوو بووم بوو یەکی ناوەندی کاتێک هێرشێکی دڕندانەی کە لە شێوازی ئەو هێرشەدا شتێکی نامو بوو بە حقیقت نەکرد لە لای ئێمە لە لای هەموو خەڵکی کوردستان چونکە دەستپێکی هەڵمەتێکی وا بوو وا بە بەرفراوانی لە دوای ڕاگواستن و جینوسایدکردنی برافەیلیەکان یەکەمین هەڵمەتی وا بەرفراوان کە بەرپا کرا بە ڕادەیە کە خەڵکی بڕوای نەدەکرد من پێشی ئەوەش لە بیرمە کە لە ساڵی 1978 کاتێک ئمە لە گوندەکانی دەوروبەری قەزای مێرگەسوور بە هەموو گوندەکانیەوە تەرحیل کران ڕاگوێزراین ئێمەیان هینە بوو ئوردوگا زۆرە ملایەکانی قوشتەپە و حەریر و سووران و بە حەرکە و ئەوانە ئەوەش تەبیعی وەکو دەستپێکێک و ئامادەکاریەک بوو بۆ ئەوەی کەەوە بە تایبەتی بارزانیەکان هەمویان لە شوێنێکدا کۆ بکرێنەوە و لە ڕۆژێکی وادا بڕیارێکی وا دڕندانە لە دژی هەزاران مرۆڤی سڤیل و گەنج و مناڵ ئەتوانم بڵێم بە مانای یاسایی چونکو من خەڵک دەناسم لە تەمەنی 11-12 ساڵیدا هاو تەمەنەکانی خۆشم ئەنفال کراون من کە ڕزگارم بوو نەکەوتمە دەستیان ئەگینە ئەوانەی لە تەمەنی مندا بەڵێ من خەڵک دەناسم وەکو ئەمڕۆ هەر لە بیرمە بەڵێ من دقیق لە بیرمە کاتێکەوە بەیانیەکی زوو دوای ئەوەی کە هێزێکی زۆری سەربازی لەگەڵ ئالیات و ئیمکانیاتێکی عسکەری گەورە کە ئەو کات دەیانگوت لە گاردی نیشتیمانی و لە قواتی خاصە و ئەوانە دەچێت دەوروبەری ئوردوگای حەریریان گرت ئێمە لە ئوردوگا بووین تەبیعی هەوڵی دەرچوونماندا هەرچەندە بێدەستهەڵات بووین یعنی کەس و کارەکانی ئێمە هەمووی ئینسانی سڤیل بوون کەسێکی با بڵێن خاوەن هیچ وەسیلەیەکی دەرباز بوون و ڕزگاربوونی نەبوو بەڵام لەگەڵ ئەوەشدا هەوڵماندا کە لە تاوقی یەکەمی بە دەوری ئوردوگای حەریردا گیرا بوو لەو تاوقە دەرچووین یاخود پێشی ئەوەی کە تاوقەکە قەپات بکرێت دا بخرێت ئێمە دەرباز بووین بەڵام بەداخەوە لە تاوقێکی تر کە لە دەشتی هەریر لە لای با بڵێن لای مەتاری هەریری ئێستا و ئەو کاتیش هەر هەبوو ئەو مەتارە بە دەوری ئەوێدا هەبوو من لە باوک و کەس و کارەکانم دابڕام لەوێ بەهۆی ئەوەی کە تەمەنم بچووک بوو و دەشت و پانتاییەکی گەورە بۆی تر لەوێ نازانم چۆن وەسفی بکەم وەکو خودای تەعالا لە قورئاندا باسی ڕۆژی قیامەت دەکا ڕۆژی حەشر دەکا بەڵام بەڕاستی بە نسبەتی ئێمە وەکو ڕۆژی حەشر وابوو کەس ئاگای لە کەس نەماوەی تر ئەو هێزە زۆرە بە شێوازێکی زۆر دڕندانە من دەقیق لە بیرمە کە نەمتوانی لە جوگەیەکی ئەو بپەڕمەوە جوگەیەکی گەورەی ئاودانی برنج هەبوو لە دەشتی هەریر لەوێ لە کەس و کارەکانم دابڕام و ئیتر دواتر زانیم کە ئەوان کەوتونەتە تاوقێکی تری ئی هێزەکانی ڕژێم و منیش لە گەڕانەوە ڕووم لە گوندی باتاس کرد کە ئێمە هەمیشە و ئەمڕۆ لە سەرزۆری جەنۆبی سەرۆک بارزانیش دووپاتی ئەو خۆشەویستی و تەقدیر و حورمەت و ڕێزگرتن و بە هەندزانینی بە دەنگەوە هاتنی ئەو جوامێرانە لە کاتێکدا کە
هر کسی که دستی کسی که بارزانی بگیرد با به گمان جیانی لما ترسیده بود ولام صدان جوامری خلقی اوانه که امه بینیمان لحریر و باتاس لگندکانی دوروبری لو عشیرتکانی او دشته اوه لخیلانیکان لسورچیکان لحروتیکان لخلقی سربرزی آموکان همو اوانه اوی که در فتیان هبو دستی خلقی امیان گردن خوم یکی گوم لوانه که لمال یکی گلو بر رزانه دا منیان حوان دا و تاک و حلمته توزک هیور بو ایتر گرم و ناو مالی که ویران و ناو کسو کاری که بی کس یا مال و منالی که بی کس و کمالک جنو مندالی بی کس و ایتر او جلوه و معاناتی بارزانیه که دست پیده که که به چه تحدایه که و به چه بارودوخه که قرز دا چون و او دایکانه که امرو جناب سروک بارزانی به شیر جن وصفی کردن چه مینتیه که آن بینی و چه جوره خوراگیریه که آن هبو همو او خوشویستانه که گویان لمنه بروان پی بکن اگر مروف لجیانی خوی دا جاره گیش فلیمک ببینید لبشه که او کار ساتانه یا او خوراگیریانه که او دای که عزیزانه خویان را گرد من بروام و وکو درسک تا حتی لمشکی همو کسک داده میلید بله. او بو امامانانش هر وایه بله بله هرچنه یعنی دورش نگردم پرسه برام به هیوان روشن لروشن کاری که سینمایی جوان لسرون همتیانه بکره که بسر کرده هاتو باوی چه به نوکانی ده هاتو چه به ولاتانی شی نشام دین که چی من بسر هاتو رو برای چی روی که تراژدی ازگر گوره منه براز در شاشابک دو پرسر اگر بکرتیش ولان بیتو سپاست کم زود جرباز ده قربو کرنوا اکرید پیتن و جگه لیه نانوی امروفاتانه هیچ تهی دیکه ده توانید قربوی اول دزدان روحی کسو کاریان فال کروام کاتو من پی مویا گورترین قربو کردن للای خومانه للای ملتی ایمه یا للای خالکی کردستانه للای تاکه تاکه خالکی کردستانه للای سیاست مدارانه للای دستالات دارانه للای همو تاکه که امولاته یا اوی شوه یا کوا او قربان او دستکوتانه ای که با خوینو با زحمتی دیتنی شهیدان و خوشویستانی ایمه با دستاتون پارزگاری لسری بکن گورترین قربو بو ایمه مانان اوی یا کوا ایمه دلنیاب اینجاره که تر نوکانی آینده توشی اوه نابنوه گوره ترین قربو بو ایمه اوه یکوه بلات ایمه آودان بید و هرچنده ایمه لروژه گی پرسه داین منش اگر در فتم پی بدنم شعور خون بلم امرو ما یادی لدزدانی کمالک عزیز من کرده و صد عزیز وکو نمونه او خوشویستانه من بره کردن و بخاک من سپاردن بلام من لدورو بری اوانه هزاران نواو کری انفال کراوان و جینوساید کراوانم بینین که با روح کیواوا و بر روا با خوبون کیواوا آماده ای با نلن قربانی دانن انشالله قربانی بس بن ولات ایمه تیر بولا قربانی پر بولا قربانی خاک ایمه پر بولا خوین تیر بولا خوین با بلایم همویان انشالله با پشت و پناه خدای گوره با سرپرستیاری و رنوینی کردنی جناب سروک بارزانی ببینه بشه که آوادان کردنه و بنیادنانی جیانی که تازه بو نوکان خوبان من قناعت مایا کوا هر تاکی که صاحب انفال هر تاکی که خواهن جنوساید پاراستنی هم دست کوتانه با گوره ترین قربو بو خوی دزاند اوی تریشکاری که یاسایی و منو مولا سر برون که بگومان لروی یاسایی و پاشو همو بر یارانه که در چون در حکومت عراقی ملزمه باوی که و قربوی کسو کارکان بکاتا ولام دیسانش من دو پاده که ما بلای همو مانه و گوره ترین قربو زامن کردنی جانی که شایسته بو نوکانی ایمه و دلنیایی دانه که جاری که تر نوکانی املته توشی نهامتی و توشی قر کردن نبناه بله برای از دلشاد شهاب رزگربوی انفال زور سپاس کلم روشده لگل من دابو سپاس بو ایوه